باز لە کەم خەوی مناڵ ئەەکەین باز لەو هۆکارانە ئەەکەین کە ئەبێتە هۆی ئەوەی کە مناڵ نتوانێت بەو ڕادەی خۆی کە پێویستی بێتی کە لەشی پێویستێتی خەوێکی باش و تەندروست بکات ڕەنگە کۆمەڵێک هۆکاری شەبێت کە هۆکار بن بۆ ئەوەی کە مناڵ خەوێکی باشی نییە ئەمڕۆ لەم تەوەرمانە گفتوگۆ لەسەر تەواوی ئەو هۆکارانە شەکەین کە ئەبنە هۆی ئەوەی کە مناڵ کەم خەو بێت و خەوەکەی بەپێی ئەو تەمەنە نەبێت کە بۆی دیاریکراوە بێگومان تەواوی ئەم بابەتانە لەگەڵ هاوکارمان دکتۆر ئاوەت باسەکەین کە ئەمڕۆ لە کلینیکی ڕۆژێکی نوێنی ئەمڕۆ لەگەڵ ئێمەیە لێرە بە شێوازێکی باش گفتوگۆ لەسەر ئەم بابەتەکەین دکتۆر گیان سلااو لەبێت و بەخێربێت سلااوژینخان ڕۆژ باش زۆر سپاس دکتۆر با هەر سەرتا لە کەم خەوی مناڵەوە دەست پێ بکەین بەچ مناڵێک ئەو تێ کەم خەو یعنی ئەو مناڵی کە خەویکی مەزبووتی هەیە سەعاتەکانی چەنە و ئەوەی کە خەوەکەی باشنیە یاخود پێی ئەو ترە مناڵەکەم کەم خەوە خۆی لە چەند سەعاتە ئەبینێتەوە ئەو سەعاتێکی ئەخەوێت تاوەکو پێی بوو ترێکەم خەوە دەستخۆش بێگومان پرسیارێکی زۆر ورد و جوانە چکە ئێمە کەم خەویمان هەیە و خەوی ناڕێکیشمان هەیە ئەوەی کە ئێستا بەشێکی زۆری خەڵک لە دوای گرفتی کۆرۆنا و کەرەنتین و ئەوانەوە تووشی بوون ئەوەیە کە خەویان ناڕێکە بە تایبەت لە مناڵانە خەوێکی زۆر زۆر ناڕێک و ناتەندروستیان هەیە ڕەنگە مناڵەکە ڕۆژانە ئیش لە شەو ڕۆژێکە هەش بۆ دەکژمێر خەوێکی باشی خۆی بکە جا لە هەر تەمەەکە بێ ڕەنگاگەر ساوا بێ زۆر زیاتریشدە و کا بەڵام خەوەکە ناڕێک بێ خەوە ناڕێکەکە زیاتر لە دوای تەمەنی شەژمانەوە دەرەکەوێت ئیتر کە مناڵەکە حەزی لە تێکەڵ بوون و لە یاریکردن و لە گرووگاڵ و ئەوە هەیە کە دایک و باوکەکەش ڕەنگە بەهۆی ئەم حاڵەتانی کە ئێستا هەیە لە وڵاتی خۆمان و لە سەرجەم جیانیشە بەهۆی کەمی کەمبوونەوەی کاتی کارکردنەوە بۆتەوەی ئەوەی کە درەنگ بنون لەگەڵ درەنگ نووسنەکە مناڵەکانیشیان درەنگە خەون لەولاشەوە درەنگ هەڵەسن کەواتە ئەمان خەوێکی ناڕێکە بەڵام خەوێکی کەم نییە خەوی کەم بریتە لەوەی کە مناڵەکە بە پێی تەمەنی خۆی ئەوەندە کاژمێر کە پێویستێتی لەوە کەمتر بنوێت بەنمونە لە مناڵێکی ساوایە لەوانەیە لە چواردە بۆ هەشدە کاژمێر خەو هەبێت بەڵام ئەم خەوە هەمووی بەسەریەکەوێ بێگومان نەخێت لە بەرەوێ بێ ناوە ناوە هەستێتە و شیر بخوات بەڵێ مناڵەکەم هەر سێ چوار کاژمێر جارێک خەبەریە بێتەوە بێگومانە بێ خەبەری بێتەوە لە بەرەوەی گەدەی ئەو بچووکە و هەروەندە ئەو شیرەی خەزن کردووە کە بەشی ئەو چەند کاژمێراکە و دوای خەبەرێ بێتەوە بەڵام وەکووتتم ئەوەی کە ئێستا زۆر بڵاوە لە ناو مناڵانی ئێمەیە خەوی ناڕێکە بەداخەوە کە من لەملایەنەوە ئەمە ڕوویدەم لە دایکان و باوکان بێت کە بەڕاستی کارێککەن کە وابکەن ئەم خەوە ڕێککەنەوە چکە خەوی ناتەندروست ئەبێتە هۆی تێکچوونی تەندروستی بە شەویشی گشتی ئەبێتە هۆی تێکچوون ژەمەکانی خواردن بەداخەوەیانی من لەم ماوانەی ڕابردووە حاڵەتە زۆر زۆرە بینم ینی سەرنج بن دایک و باوکەی هاتوونە لێ مناڵەکەمان نوێژی بەیانی کردووە تو تۆڵاخەوەم لێ ناکەوێتەوە تازە شەشی بەیانی نووسوە کەواتەی ئەمە مناڵە گەگەر فێری ئەو دەستورە جوانانەی بکەین و فێری نوێژی بکەین چۆن ئەبێت لە سەرەتاوە فێرمان نەکرد بێت کە خەوی تەندروست چۆنە وکەی و مناڵێک پێنج و شەشی بەیانی بنوێ کەی هەڵەسێ بێگومانمە خواردنیشی تێکە چێ دکتۆر کە خەوی لەوانەش خراپتر تۆ ئەگەر لەلایەنت پەروەردەیەکە و سێریکەی مناڵێت تا چوار و پێنج بەیانی چییەکە لەکوێ خەریکی چییە ڕاستە ڕەنگە ئێمە بۆی ئیشوکارەوە زووتر خەومان لێ بکەوێ ینی چێک لە مۆبایل و ئایپادانەینە دەست ئەم مناڵانەمان چی پێکە بۆی ماگامان لێ سلااو لێبێت دکتۆر ببوورە من داوام کردکە ئایپادەکە هاوکاران گەنی بووی لە مەلە پێیچەکەشمان ئێستا خۆشەویستان ڕاستەوە خۆیە توانن هەر پرسیارێکتان هەیە لە دکتۆر بتوانن بیکەن بۆی ئێمە بتوانین لە ڕێگەی پرسیارەکان و دکتۆر ڕوونکردنەوەی زیاتر بات دکتۆر پێم خۆشە باسی شۆکەین بە پێی تەمەنەکان جیاوازی تەمەنی مناڵەکان ئەو مناڵانی کە لە تەمەنیی ساوایە بۆ نمونە زۆر کات ئەم منداڵە لە گەشەکردنە پێویستی بەوەیە کە خەوێکی باشی هەبێ وەکو ئێوە پزیشکانەتان ڕێنمایی بن چەند کاژمێر مناڵە پێویستە بخەوێت بە زۆر کات ئەم مناڵە خەوی تێگەچێت ئەگەر شوێ دوان چەندێک ئەم مناڵێک تر دایکەکە باوکەکە پێویستە سەردانی پزیشک قبلڵێ ئەم مناڵە پێویست خەوی نەماوە یاخود چی گرفتێکی بەڵێ خۆی مناڵی ساوە لە هەفتەی یەکەم و دووەم بە دواوە کە هەفتەی یەکەم و دووەم تەنها ئەوەیە شیرە خواوە خەوێتەوە لە دوایەوە تەمەنی پێچی سکو و غازات و ئەوەی دەستپێکە مناڵەکە بە شێوێکی گشتی لە ڕۆژا خەوێکی باشی هەیە زۆر باشەنوێتتر لە دوای ئێوارەوە وردە وردە لە
دوای خور عوابونو ام گریان و ازار و پیچیز که دست پیکا حتی نیوه شو هنده جار تا برا بیانیش جامانه وجبه وجبه ایوات دو سه کاجمیر بدنگه بیو دوای ازار اکی بویتا و کاجمیر دوان ازاری هیو دوای خواه بیتا و که واتا منال لسرطای تمنه و لساوایه و بطایبت لدوای دو هفته یکم و ام ازار و پیچیز که بوید که واتا خواکی لرو جایه و لشوا بخبر و گریان و ازاری چی زوری هست بلام اوی که زور زور گرنگ لده کن و باوکن اوی که منالکه به گشه چی باشی هست دواتا به لما اوی دو هفته با سه هفته یکما حزب زیاد بونی چشی منالکه بکی به منالکه شیر خواردنی باش به رشان اوی زور نبه گریانه که وایلی نکه که ایتر خواکی روشی شی تک بچه چکه ما دایم سرن جوایی نگه منالکه با روش خوی باشه با شونانوه که واتا اما تنها لانه پیت چیز که غازد ده بنام بگل ایشه اگر منالکه سکچونی هبه سربونه وی پیستی هبه رشانه وی چی لراده بداری هبه تای هبه او پی سی ای که ای که لینجی و لیقا و خوینی تیابید و میسکردنی کم بو بیتا و یا خود لکاتی میسکردن و یا پی سی کردن ازاری هبه اما نه با کارن باوی که تو راست خوب پوزیشن ببینید باشه جا دکتر بشکه کش لستوریو است اگر باسی او من بکی لزمانی زوا الان منالی او سا زور بیدن گوا همو و کارکی او بوا که بشکه بوا منالا که الان لبشکه یا بو رنگ زور حتی استش ام بیروکه باو بله نو کمالی که زوری خلکه بله بشکه باشتره بو منال اگر باسی که من لبشکه بو که بشکه سودی هی با منال یا خود هنه گرفتی با درسته که با خواکی یادگاری شو با هم من یا دکتر بلا بیا گمان بچه لو رخنانه که زور زور توشی منه بیش که من زور لسر بیش که قصه کم الان خود لبیش که یا بوی بله اخر بلا باشه اما لبیش که یا بوین بس خو اما نگره تو اما حالا یک بو پیایتی پرروین که اجلم حالا یک بو اما لوانه ده جار بشقامه که پرین و ببیوی آور بین و بز رنگ یک جار سیاره لمن با و او جارش مشتی کتا ای پی اماش که الان بیش که خرابه رنگ لصد لدو صد منالا یک دانی زیانی برکه بس آیا اوی که زیانی برکه کامه این اما نزانی که واتا بر شوی چی گشتی من لگل آنیم به هیچ شوی بیش که با منال بکر بی او منالانی که زو باسکری علی بیدن بو خوی چی باشی بو باشه هر او منالانه نین اگر لجن قیم یکم پرسی علی شو بردویتی زنی با چی شو بردویتی واتا منالکه نوستوه شو لبیش که در ناو بینی هستاون سر بو تو و در خوی جانی رد زاو بیش که که با همو دست رازه وشتانی که حیاتی ای بستید منال سرتای تمنی و یکی لگرفته هر اساسی کانی اوی که زوزور شانوی هی راست ام منالا که ارشیت و رنگ توانی مل بجولینه یا خود توزک خوی باید تو انجا برشیت و بود رشانو که نچه تو ناو سیه کانی ناو بوری هناسی ای که تک تو ام منالا باشوی تون بستو تو که نهیل هیچ جولی بکاف سرین یکی شد بود داناو که دانانی سرینکه و علم منالا که نتوانیم مل بجوله نیب تواهی یک سر اول شانوی اشب گرد و ناو بولی هناسی و بداخل و هناسی قطع که جامعه چکل حالت هر خراب کن اگر بین سر حالتی تر اما منال مانه هناسی باج نیل سر تای تمن و منال مانه نبا کاما منال مانه هناسی اوسته لبروی زور زور با پسوچی لدائیگ بو او منالا کلو بشکه دان ریتو بوتونو تولیا بستریتو آیا اما چه گرانتیه که لپر خناسی ناوستی و اما هر نش زنیم منال های چشه نخوشی کانی دلی های و منال های هناس سواره اما انا هموی والی اکاد که او بست نوه خرابتر و خرابتری بکن منال اشمان های تو بام خالش بلیم منی امیز بیقصر کامل پرسیاری حالاتیانی شه باشه بایی لوک ماوی ماومانه تو غلامیان بیتو فرم باش تا که یکشتم ماوی استا اما کروگنجی زور جوانه بین بداخوه لدره که واضح دیار قاتشی چیان قاتشی تریان کرتره اما سرطای تمنیان کاته که لبیشکای دا انرین لبروی جمگه کانیان شل بل بس نو تونو تولی که ایم لبیشکای ای بینین و بینی و معنی رنگ او جمگه حوزه در چه جمگه حوزش که در چو اگر سرطای تمنی و چار سر نکره دوائی چار سر که زور کرسه یا خود توشی او کردونو قاتشیان کرد باشه دکتر اسا کامل حالاتی پرسیاره کن که اگر بود پرسیار وی کرد و راست با بته که مال سر کم خویو بیش کوزیانه کنی تی بالا مال منال من نهیز نه نخواب زور خورد نیینه زن دکتر پیمان بله هم رگه چی باشه با خاطر دفعانیش پرسیاری چی کرد دوالم من منال کم نزد وانگا لشی دیگ بریم تو بالا می اسا خوی زور نرگه چی کم باشه
بە ئەم دوو پرسیارە. بەڵام بۆ پرسیاریەکەم یان بەگومان نازانم ئەگەر تەمەنی نووسی بێت یاخود نا. بەڵام تەمەنی نەنووسیوە. بەڵام نان نەخواردنی مناڵ بابەتێکی زۆر گەورەیە، ئەشێ ئەم مناڵە بە دڵی دایک و باوکەکە نان نەخوارد، نەکەم نان نەخوارد. ئەمە لایەک. بەڵام هەندێک جاریش ئەبینم کە باوکە کاڵە وەڵام دکتۆر من بێدڵی ناکەم ئێواران کێمەوە هەرچی نەستەلە و شیرینی و شتی خۆشە. هەمویان بۆ تەرتیبەکەم و بۆیانە هێنمەوە. یا لە ماڵەوە ئەڵێ لە ناو سەرازەکە شیرینی وشتمان هەیە چی حەز لێ بە ئێمە. ئەمە حاڵەتێکی زۆر زۆر با و بڵاوە من لە شتە هەرە بڵاوەکانەوە دەست پێیەکەم. کاواتە مناڵێک ڕەنگە خواردنی باش بێ بەڵام بەدڵی دایک و باوک نەبێ ڕەنگە کێشی باش بێ، باڵای باش بێ، گەشەی باش بێ، بەڵام ئێمە لێیان ڕازی نەبین لەبەرەوەی واز دەکەین کە لە چاو خۆیانە کەمیان خواردووە کە مەرز نییە وابێت. بەڵام ئەگەر مناڵێک خەوی کەم بێ، بێ ڕنگ بێ، گرینۆک بێ، کەمێک عەسەبی بێ، بە قێز و بێس خواردن، خوا ئەمە ڕەنگە گرفتێکی بێت و پێویست بە پشکنین کابێگومان. لە حاڵەتی دووەمیشا ئەو داکەی کە مناڵەکەی لە شیر بڕیوەتەوە و ئێستا خەوی تێک چۆ بێگومان مناڵ ساڵ و ئەوەندە ئەو شیرەی خواردو و ئێستا لە پڕ شیرەکەی لێقەتە کراوە کەمێک هەفتەیەک بۆ دەڕۆژێک ڕەنگە میزاجی تێک چێ یاخود هەر داوای بکات و ناڕەحەت بێت و بە وڕکنی و ئەوانە دەست پێ بکات و کەمێک خەوی ناڕێک بێت. بەڵام ئەگەر لەو زیاتری خایەن خۆشیان مناڵە کەم خوێنیەکیە بێ گرفتێکی زۆر سادەی هەبێ و پێویست بە چارەسەر. زۆر باشەیەکی تر لەو هاوڵاتیانە پرسیاری وە کاڵە مناڵ ئەگەر تەندروستێکی باشی هەیە ورزێکی باشی هەیە بەردەوام پێویستە دایک و باوک یاری لەگەڵا بکەن تاوەکو زەکە بەکار بێنێ ئەنجام بخەوێ. ئەمە ڕێگایەکی باشە یاخود تۆ بێ کات بۆ مناڵەکە و دانی بۆ کاتی بزانی من نییە گرێم لە کۆمەڵێک دایک و باوک هەیە یانی خۆیان مۆبایل بەکارێنن ئایپادێکی ژەهێنە دەست مناڵەکان ئەشیانەوە خواردنیشی باش بۆ خەویشی باش بە هەموو شتێکی ئەمە ڕوو نایەت. یعنی دایم من بە دایکان و باوکان ئەڵم بەتابە دەم ناڵانەی کە قسەیان دواکەوت وەڵم تکایە مۆبایل بەکار مەهێنن بەڵام کە تۆ مۆبایل بەکار ناهێنی مەچۆرە ژوورێشتر و بەکاری بێنی لەبەرچاوی مناڵەکەتانە بەکاری مەهێنە کاتی ئەو مۆبایل کە ئەو کاتی کە بۆ مۆبایلەکە دادناوە بیە بە مناڵەکە بۆی بەرکەوتن زیاتر لەگەڵ یاابێ. مناڵ ئەبێ ڕۆژانە کاژمێرێک بەرەو ژوور جوڵەیەکی باش شێبێ ئارەق کاتەوە وەرزشێکی زۆر باش بکە. ئێمە ئەم مناڵەمان لە ژوورەوە داناوە هیلاگ نابێ کە هیلاگ نەبوو چۆن برسی بێ کە برسی نەبوو نان ناخوا کە هیلاگ نەبێ و نان نەخوا ئی چۆن بخەوێ لەسەر برسێتیش خەوت لێ نای. باشە جا دکتۆر ڕەنگە هەنێ جاریش ئەم پرسیارە لە لای زۆر کەسیش دروست بوو بە هەر لە مناڵیەوە مناڵ فێری ڕاژەندن کرێ باشە یا خۆی هەر بکرێتە سیستەمێکەوە جووڵەی نەبێ سیستەمەکە بخەوێ خەوێکی ئارامە خەوێ ڕاژەندنی مناڵ هیچ کاریگەریێک دروستەکات لەسەر خەوەکەی ئەوە تەمەن با ئەوەشمان بیر نەچێەوە هەڵپەڕانەی کە پێشتر هەبوو حاڵەتێکی زۆر زۆر خراپە بداخەوە من خۆم بە چاوی خۆم مناڵم بینیوە کە هێناویانە بۆ نەخۆشخانە خوێن پژانی مێشکی هەبووە لەبەرەوەی زۆر بەرزیان کردەوەەوە هەڵپەڕینی مناڵ بە هەموو شێوە کارێکی هەڵەیە وەکو بێشکەکە واهەیە دای مەرز نیە لە مناڵێک و دوان و دایە ڕوو با بەس کە ڕووی حاڵەتێکی زۆر خراپ و گرانە. ئەمە لەلایەک لەلایەک ترەوە ئەو ڕاژەنینەی کە ئێمە بەدایکان و باوکانی ڕێین بۆ کاتی مانگی یەکەم و دووەمی تەمەن بۆی کە غازات و پێچیسکیان کەم بێتەوە ئەتوانێت دوای سێمانەوەی تر بەردەوام نەبێت چکە مناڵ بەو جۆرە ئەخەوێت کە ڕاهاتوە لە جەوێکی بێدەنگ تاریکایە لە ڕاژەنینە واتە لە دوای سێمانەوە پێویست ناکەوە فێری ئەم ڕاژەندنە ببن دکتۆر یعنی کە ئەچنە شوێنێکەوە ئەگەر ئەو کەلوپەلایان پێ نەبێ کە تایبەتە بە مناڵەکە خۆی ڕای ئەژەنێ شتێکە بینی لەسەر قاچی دای ئەنێ بەردەوام قاچی ئەم دایکە ئەبێ بەم جووڵەیە بێ هەتا مناڵەکە خەوی لێ تۆ زانی ئەوەش بابەتەکە هەرەوەی کە مناڵە هیلاگ نییە و جووڵەی کەمە یعنی مناڵێک کە فێری مەمەی وشک بووە ئەمە مەوشکەی مێرێ کاژمێرێک دوانە نوێ بەس کە زۆر خەوی هات خەر خەوی لێەکەوێ خۆت چەکات لە کاژمێرێ دوان زیاتر بەرگری ناکات کەواتە مناڵەکە دەگەر فێری خوێ کردووە ئێستا پێی ناڕەحەتی وردە وردە لەی کەم کەرەوە چکە دڵنیا بە هەرە خەوێ خۆت چێک. باشە هەندێک هاوڵاتی کە پرسیارەکەنی چێ لەو خاتوونانەی کە ئاڵێ مناڵەکەم چوار ساڵ و نیوە شەوان کاژمێر دوانزە خێ بەڵام بەیانیان سەعاتی یانزەڵەس ئەمە تەندروستە تەمەن چوار ساڵ و نیو نابێت کاژمێر دوانزە بخەوێت ئەبێ لە نوی شەوە لە جێگە بێت ئەمە ڕێککەرەوە هەموو شتێک ڕێکەبێتەوە لە نوی شەو نووسواتە سێ کاژمێر پێژم خەوەی کە ئێستا هەیە ئەو کاژمێر هەشتی بەیانی هەڵاستێ من گرفتم لەگەڵ ئەو خەوایە تەنها هۆرمۆنی گەشەکە نییە کە بەداخەوە زیانێکی گەورەشی پێگا ئەوەیە کە ئەم مناڵانە ژەمی بەیانیان نەفەوتێ مناڵی ئێستا زۆربەی هەرە زۆری ژەمی بەیانی فەوتاوە خۆشتانە زان کەین بۆ بەرنامایاکە چین بۆیش ژەمێکی زۆر بەسییت بەیانیان بخۆ نیوەڕۆز و برسیتەبێتەوە لەبەرەوەی هەرست چالاک بوو
داوڵاتی کە پێچوانە یەوانەیە ماڵێ ئەی زۆر خەوتن باشە بۆ مندا مناڵەکە زۆر زۆر بخەوێ زۆر زۆر بخەوێ بە نمونە لە سەرەتای تەمەنەوە مناڵ هەیە زۆر ئەخەوێ و کەمی ژەخوا و بەڵام زیاکە ئەمە لەوانەیە گرفتی هۆرمۆنی دەرەقی هەبێت لەوانەیە هۆرمۆنی دەرەقی تەمەڵ بێت ئەڵەم مناڵەکەم زۆری ژەخەوێ و شیریش کەمەخوا بەس شکور گەشەی باشە بەڵام مەرجیش نییە ئەو خەو زۆری کە ئەو باسەکە بەو جۆرە بێت لەوانی لە چاو ناڵێش ترا هەست پیاکە خەوی زۆر باشەیەکی تر لە هاوڵاتیەکان ئەڵێ مناڵەکەم تەمەنی دە مانگە کەم خوێنە و ئارەخێکی زۆری شکاتەوە بە تایبەتی پشتەسەری ئایا هیچ پەیوەندی بە کەمخەویەوە هەیە نازان بوون جوان پرسیارەکەی نەکرد ئارەقکردنەوەی زۆر لە مناڵە ئەشەکەمی ڤیتامین ئەشەکەمی ڤیتامین دی بێ ئەشەکەمی ئاسن بێ ئەشە حاڵەتێکی ئاسایش بێ هەندێک جار گرفتی دیکەش هەیە هەندێک جار لەو گرفتە گەورانەوەیە کە ئەو ئارەقکردنەوە زۆرە ڕەنگە گرفتێکی دڵ بێ کەوا لێ کردوێ مناڵە ئەوزە زۆرە سەر بکە بەڵام بە شێوەیەکی گشتی گرفتەکان سادن باش کاکە لە کاتی خەوا مناڵ ئارەق بکاتەوە ئاساییە دکتۆر چکە زۆربەی کات هەستەکەی بۆ ماوەیەکی زۆرە لەسەر پشت خەوتووە یا لەسەر لایەکی کاتەکە ئیجوڵێنی هەستەکەی ئارەقێکی زۆری ئەمە ئەگەر ژوورەکە گەرم بێت ئەگەر ژوورەکە گەرم بێت ئەگەر گەرم نەبێ ئاسایی فێنک بێ ڕەنگە کەمێک ئارەقکردنەوەکی زۆر کەم هەست بکەیت لەسەر ئەو لای کە نووسووە بە زەگەر هەموو سەری ئارەق بکاتەوە نەخێر ڕەنگە ئەمە گرفتێکی کەمی ڤیتامین و ئاسن و دکتۆر بابەتێکە هەیە کە زۆر جار دایک و باوکان ئاماژەی پێێن ترس ترسی منداڵ تا چەند کاریگەری لە کەمخەوی یا هەیە بەڵە بگومان ئەم منداڵە بە هۆکارێک بێت ترساوە ئیتر لەوە ترساوە دەنگێکی بەرزی بیستووە یاخود زۆر جار لە خەواداسڵەکیەوە بە ئیترەماوەی لیەکە کاتەکانی لێ تێکەچێت مناڵیش مرۆڤەوەکو ئێمە بە ترسێ ولایانی دەرونی کاریگەری کرێتە سەر و خەوی تێگەچێ بەڵام ترسەکە ئەبێ بڕەوێتەوە واتە گە مناڵەکەت لە دەنگێکی زۆر بەرز ترساوە هەوڵ بە تا ماوەیەکی زۆر لە شوێنێکە ڕایبێنیت کە ئەو دەنگە نەبیستێتەوە چکۆ بە بیستنی دووبارە و سێبارە ئیترم ترسە لەگەڵیا زووتر و زیاتر زیاکات ولامان کات شەوا بکرێ مناڵ تا ئەکرێ پش بەخۆی بەستێ ئەو مناڵانەی کە نازیان زۆرە و کە زۆر دایک و باوکەکە لەگەڵیانان کەمتر پش بەخۆیانە بەستن زیاتر ماڕەزم بۆی بەسی تنیشت ترسن زۆر باشە دکتۆراوەت ئەگەر وەکو دواوتەی خۆت لەسەر کەمخەوی مناڵ شتێکت ما بێ بابینەرەکانمانی بگەینی سوپاس دەکەم من لەو باوەڕەیام ئەوەندەی کە تەجروبەیەکی کەمم کردووە ئێستا مناڵ بەشێکی هەرە زۆریان خەویان ناڕێکە نەک خەویان کەم بێت تکا لە دایکان و باوکانەکەم لە پێش دەیشەوە هیچ ئامێریش ئەلکترۆنی نێن بە مناڵەکانیان تەلەڤیزیۆن و مۆبایل و ئایپادیان لێ بگرنەوە ئیتر خۆیان ئەگەر تەمەنیان ئەوەیە کتێبێک بخوێنەوە بابی خوێنەوە ئەگەر نا مناڵ کە هەفتەیەک و دوان ووسیان بەم شێوەیەت لێ کرد ئەم خەوە وردە و دەهڕێکە بێتەوە چێکات مناڵەکان لەبێ بنوێ بەڵام بایانیانیش زوو خەبەریان کەنەوە ئەوەیشەکە لە شتە هەرە گرنگەکان مناڵەکەت کە ێنوێ با بنوێ بەس لە بایانیانە زوو خەبەری کردەوە وردە وردە ئیتر لە شەوە پێینامێنە زوو خێرسپاسی بۆ تاوی و کەسانی کە بینەرمان پرسیاریان کردووە بە هیوای ئەوەی کە هەموو لایە تەندروستیەکی باشیانە بێ و ئاگاشمان لە تەندروستی منداڵەکانمان بێت